سڵاتان لێبێ من نام جوان عوسمانە دانیشتوی شاری هەڵەبجەم بۆ ئەمێوارە چەند خواردنێک ئامادەکەم بۆ شلەکەم کفتە نێرگزی ئامادەکەم و مەقلوبەیەکیش ئامادەکەم لەپاڵ ئەوەشە سوپێکی مریشک ئامادەکەم بۆ ئەوەی تۆزێ کاتی زیاتریش ئەوێ سەرەتا دەست ئەەکەم بە کفتە نێرگزیەکە قیمەکەم ئەشێلم کەمێک بەهارات و شتی ئەوێ ئەوەی کە بۆ قیمەکە بەکاریهێنم پەپلیکا لەگەڵ بەهاراتەکانی بیبەری ڕەش کەمێکیش بەهاراتی قیمە بەکارئهێنم لەگەڵ خوێیا اینجا وردەوردەی شێلم بۆی جوان جوان تێکەڵ بێ دوایەوەی بە جوانی قیمەکەمان شێلاوە وردەوردە دەست پێەکەین دانەدانە بەم شێوەیە خڕیەکەین بۆ ناو شلەکە سووری ئەەکەم و دواتر ئەکەمە ناو شلەکەوە دوایەوەی کە قیمەکەمان شێلاو بەم شێوەیە خڕمان کرد ئێستا وردەوردە ئەیانکەمە ناو تاوەکەوە بۆی کەمێک سوور بێت تا وردەوردە قیمەکە سوورە بێتەوە کەمێک پیازم مشت کردۆ بۆ شلەکەی پیاز و پەتاتۆ گێزەر بەکارهێنم بۆ شلەکەی کەمێک سووریان ئەەکەمەوە دواتر دۆشاوی تێیەکەم و کەمێک ئاوی تێیەکەم لەگەڵ کفتە نێرگزیەکە تێکەڵی ئەەکەم و تقریباً بۆ ماوەی نیم ساعتێک سەریێنێمەوە بە کزی تەعقلە دوای ئەوەی پەتاتەکە و گێزەرەکە و دۆشاوەکەم بە جوانی سوور کردو اینجا دانەدانە کفتە نێرگزیەکەش تێیەکەم اینجا ئاوی کوڵاوی تێیەکەم کەمێک دوایەوەی شتەکانم تێکەڵ کرد اینجا ئێستا سەریێنێمەوە ئیتر تقریباً بۆ نیم سەعاتێکی رێ بۆ کوڵە ئێستاش دەستەکەین بە دروستکردنی مەقلوبەکە برنجمان هەیە و مریشکمان هەیە و پەتاتەکە کەمێک قاشقاژی ئەەکەم و کەمێک سووری ئەەکەمەوە بۆ بنی برنجەکە جا مریشکەکە ئەەکەمە ناو مەنجەڵەکەەوە کەمێک سوور بێت اینجا پەتاتەکەش ئەەکەمە ڕۆنەکە بۆی کەمێک سوور بێتە دوایەوەی کە مریشکەکە کەمێک هەڵکزا کەمێک خێ و کەمێک بەهاراتیشی بۆی زافە ئەەکەم ئەوە دەقەت چارەکێ بۆی تۆزێ بپیشە دوایە مریشکەکە جوان پیشا و اینجا کەمێکیش سوور بوویەوە اینجا ئەم پەتاتانە شمەر بۆ حازر کردووە لەسەر مریشکەکە دایانێ اینجا ئەو برنجەشی خوساندومە ئەیکەمە سەر مریشکەکە دوایەوەی برنجەکەمان کردە ناو مەنجەڵەکەەوە اینجا ئاوی مریشکەکەش ئەکەین بەسەری برنجەکەیە ئێستاش دەستەکەم بە دروستکردنی سوپاکە سوپی مریشک دروستەکەم من لە جیاتی ڕۆنە کێرە بەکارهێنم اینجا شعرەکەی تێکم بۆی تۆزە سوور بێتە کەمێک ئاوی کوڵاوی تێیەکەم دوایەوە سەری ئەنینە تقریبا دوای چارەکێک حازرە بە ئێستاش خواردنەکانمان ئامادە بوو و بانگیاوە فەرمونبار ڕۆژەکانمان پشتکێنین ئەگیانەکە